بەڕێزان کەم سوود لە ڕابردوو وەرەگرن. ڕابردوو خەرمانێکی گرنگە بۆ ئێمەی مرۆڤ. دوێنە، پێرە، ڕۆژانی پێشوو، ساڵانی پێشوو، ئێمەی تاکەکانی ئەم کۆمەڵگایە بە زۆری بۆ خەم و خەفەت و بۆ گریان و بۆ شین و واوەیلا بەکارێنین. ئەی ئەو هەموو تەجروبانەی کە لە ڕابردووە هەیە؟ ئەی ئەو هەموو سوود و قازانجانە؟ ئەی ئەو هەموو فەشەلانەی کە دەتوانین ئیستا بیکەین بە سەرکەوتن؟ ئەی ئەو هەموو تەریق بوونەوانەی کە لە ڕابردووە بینیومانە ئێستا دەتوانین بیکەین بە هەنگاوی سەرکەوتن؟ ئەی ئەو سەرسمانەی کە داومانە لە ڕابردووە ئێستا دەتوانین بیکەین بە هەڵسانەوە؟ هەموو ئەو تەجروبانەی کە لە ڕابردووە بووە هەر یەکەی بۆ خۆی کتێبێکە، هەر یەکەی بۆ خۆی ژیانێکە. ناسەرکەوتووترین مرۆڤ ئەوانەیە کە سوود لە ڕابردوو وەرناگرن. سەرکەوتووترین تاجر، سەرکەوتووترین سیاسی، سەرکەوتووترین ژن و مێرد، سەرکەوتووترین مرۆڤ ئەوەیە کە سوود لە ڕابردوو وەرگرێت. ڕابردوو گەوهەرێکی گرنگە. ڕابردوو خەرمانێکی زۆر چاکە، بەڵام بەو مەرجەی بەکاری بهێنین، بەو مەرجەی هەنگاوی پێ بنێین، بەو مەرجەی تەجروبەمان لێ وەرگرتبێت، بەو مەرجەی هەموو ڕابردووەکانمان کردبێ بە دەرس و عیبرەتێک، ڕۆژانە چاکسازی خۆمان بکەین بە ڕابردوو. بۆیە لە یادتان نەچێ ڕابردوو گرنگی خۆی هەیە.